ڕێکەکانی ئازادی و یادگاری شاری کەرکووک یەکێک لەو گرفتانەیە هاوڵاتیانی نیگەران کردووە و داواکارن لەلایەنی پەیوەندیدار هەرچی زووە ئەو گرفتەیان بۆ چارەسەر بکرێت چونکە بەهۆی بارانبارینەوە ئاوێکی زۆر لە کۆڵانەکانی ئەو گەڕەکە پەنگ دەخواتەوە و بەشێک لە ماڵەکانیش هەست بە لێپرسراوێتی ناکەن و خۆڵ و خاشاک و پاشەڕۆ دەخەنە نێو ئاوەڕۆسەرەکیەکانەوە و بۆ نوبەرامی ناخۆشی ئەو پاشماوانە هاوڵاتیانی بێزار کردووە. هاوڵاتیانی گەڕەکی ئازادی و یادگار داوا دەکەن پرۆژەی ئاوەڕۆ بۆ گەڕەکەیان جێبەجێ بکرێت. بۆ هۆیە جگە لە کۆڵانە سەرەکیەکان ئاوەڕۆ لە کۆڵانەکانی دیکەدا نییە و لە کاتی بارانباریندا ئاوێکی زۆر لە کۆڵانەکاندا کۆ دەبێتەوە و ئەمە جگە لەوەی بەشێک لە هاوڵاتیان هەست بە لێپرسراوێتی ناکەن و خۆڵ و خاشاک و پاشەڕۆی ڕۆژانەیان دەخەنە نێو ئاوەڕۆکان و دەگیرێت. دیادەیەکی دیکەش کە خەڵکی چەنگەڕێکێکی نیگەران کردووە ئەوەیە کە بەشێک لە ماڵەکان پاشەڕۆی قورسی ماڵەکانیان کردوێتە سەر جۆگەلەکانیان و بۆ نوبەرامێکی ناخۆشی بڵاو کردوێتەوە. چەند جارێک مراجعی دارەی بەلەدێمان کردووە بۆ قەزەی زێرابەکەمان، سێ جار بەناو خۆم و عەریزەمان داوە، دوو جاری خۆم شەخسی لەگەڵ ئەهلی گەڕەکان ڕۆشتووینە تا ئیستاکێ هیچ دەنگێکیان نییە و بەلەنشیان پێمان داوە کەوە بیدەن بە مقاول، مقاول بێت ئیشەکەمان بۆ چارەسەر بکا. بەڵام لێرش ئەم لایەنە ئەم ئاوە شکاوە، ئەم ئاوە شکاتێک کە دێت ئێرانە زێرابەکە لە بەرەوەی گیراوە حەسرە بێ ئەو ئاوە ئەپەنگێتەوە و ڕێ هاوڵاتیان ئەگرێت. خاصەن ئەگەر تو دوشێ سەعاتتر بێت و مراجعی ئێرە بکەیت و تەماشا بکەیت ئاوێکی زۆر ئەپەنگێتەوە. بەڕاستی ئەو ماڵانەی ئەو بەرشەوە، ئەم ماڵانەش، ئەمە جیرانەکانمان هەمووی ئاوە چێتە حەوشەوە. تا ئێستاکە هیچ کەسێک نەهاتووە بە دەنگمانەوە. یەکێک لەو کێشانەی کە ئەم گەڕەکەی ناڕەحەت کردووە و دانیشتوانی ئەم گەڕەکە پێی بێتاقەتن چەند شتێکە. یەکێک لەوانە ئەو بۆریە تەقریبەن ئەوە هەفتەیە کە زیاتر ئەو بۆری ئاوە شکاوە، ئاوێکی زۆر زۆر ئەڕواوە. کۆڵانەکە جاری وایە کۆڵانەکە پڕەبێ لە ئاوە، ڕێگەی خەڵکی هاتوو چۆ نامێنێ. دیارە ئەمە کارێکە ڕاستیە حەق وایە بەرپرسان بابن حکومەت ئەو کەسی کە بەرپرسی ئەم کارانەیە خەمی لێ بخواو بە زووترین کات ئەم کێشەیە چارەسەر بکەن. بۆی ئێمە وەکو مامۆستایەکی ئەم مزگەوتە و وەکو پێشنوێژ و وتارخوێنی مزگەوتی مەلا ئەحمەدی گردا داوا ئەکەین لە کاربەدەستان و لە بەرپرسی ئەم ئیشانە لە شاری کەرکووک بە زووترین کات ئەم کێشەیە بۆ ئەم گەڕەکە چارەسەر بکەن لەبەرەوە کەڕەکەکە پێی ناڕەحەتە و زەروریشە بە زووترین کات دوانە خرێ چارەسەر بکرێ. لە بەرامبەردا بەڕێوەبەری ئاوەڕۆی کەرکووک کێشەی جیرانی ئاوەڕۆکان دەخاتە ئەستۆی هاوڵاتیان و ئاماژە بۆ ئەوە دەکات کە هەمانگی لەگەڵ فەرمانگە خزمەتگوزاریەکاندا ناکەن و تا بتوانرێت ئەو کێشانە چارەسەر بکەن. زۆربەی ئەو ئاوەڕۆیانش کە دەگیرێت بەهۆی فڕەدانی خۆڵ و خاشاکی بەشێک لە هاوڵاتیانەوەیە بۆ نێو ئاوەڕۆکان. گەلە جا کێشە دروستە بێت لە ئاوەڕۆیە ئێمە تیمی نوژەنکردنەوە کەوا ئیشی سەرەکی ئەوانە کەوا بەس لە هەموو گەڕەکەکانی ناو شاری کەرکووکە کە گیراویەکە بێ یا کێشەیەکە بێ لە ئاوەڕۆکانە کەوا چارەسەری ئەو کێشەیە بکەن. ئەو کێشانەش ئێمە تەلەفۆنمان لای مۆبایل و تەلەفۆنمان لای هاوڵاتیان هەیە، ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن کە کاتێکە کێشەیە دروستە بێت لە شوێنێکە. بەڵام ئێمە هەنێ شت هەیە ئەبێ ڕوونی کەینەوە بۆ هاوڵاتیان. زۆر جار بەداخەوە کەوا هاوڵاتی خۆی دروستکەری ئەو کێشەیەە بە فرۆدانی زبڵ و خاشاک و کاچێتە ناو ئەو مەنهۆڵانە و ئەو باراناوانەوە ئەبێتە هۆی گیرانی ئاوەڕۆکە. و هەندێ لە ماڵان هەیە، ناڵێم هەموو ماڵان، کەوا ئاوەڕۆی قورسی ماڵەکەیان بە شێوەیەکی ینی بە تەجاوز بەستووەتە سەر هێڵی ئاوەڕۆی باراناوەکە کە ئەبێتە هۆی پیسبوونی و گیرانی ئەو ئاوەڕۆیە. ئێمە داوا لە هاوڵاتیان ئەکەین کەوا هاوکاریمان بکەن. بەبێ هاوکاری هاوڵاتیان تەنها بەڕێوبەرایەتی ئاوەڕۆ ناتوانێت هەموو کێشەکان چارەسەر بکا. ئەبێ ئەوانش هاوکارمان بن بە فڕێنەدانی زبڵ و خاشاک لەسەر ئەو باراناوانە کە ئەبێتە هۆی گیرانی ئاوەڕۆکان. ئیدارەی پارێزگای کەرکووک پرۆژەی ئاوەڕۆی یەکگرتووی خستە بواری جێبەجێکردنەوە و بە یەکێک لە پرۆژە ستراتیژیەکان هەژمار دەکرێت و لەلایەن کۆمپانیایەکی ئێرانییەوە جێبەجێ دەکرێت و ڕۆڵی دەبێت لە چارەسەرکردنی کێشەی ئاوەڕۆ لە پارێزگاکە. هاوڵاتیانش داوا دەکەن فەرمانگە خزمەتگوزاریەکان لە خەمی هاوڵاتیاندا بن و کەمتەرخەمی نەکەن لە پرۆژەکاندا کە ماوەی چەند ساڵی ڕابردوو ئیدارەی پارێزگاکە بۆ خزمەتکردنی هاوڵاتیان جێبەجێ دەکات. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. بەهۆی نەبوونی پاسەوان و کارگوزار، رابیناکانیان هەردوو خوێندنگەی دواناوەندەی ڕووناکیی کوڕان و شەهیدانی 28 تەمموزی تێکەڵ دووچاری